بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم، أما بعد. بابەتی مەولوونامە چەند ڕەخنەیەکی عیلمی لەم موناسەبەی کە بەدین کراوە. موناسەبەی مەولوونامە، مەولوود لە موناسەبەی لەدایکبوونی پێغەمبەر صلی الله علیه و سلم، موناسەبەیەکە لە شەرقا بە تایبەتی زۆر بڵاوە و ئەم بڵاوبوونەوەش بە عاتیفەیەکی دینی و بەدین کراوە، واتە بە عیبادەت و بە تاعەت خەڵک سەیری ئەکا. بەڵام چەند ڕەخنەیەکی عیلمی لەسەر بابەتی مەولوونامە. یەکەم، پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ولد فی الجاهلیە، لەدایکبوون ئەگەر لەدایک بخوێنینەوە زەمەنی لەدایکبوونەکەی پێغەمبەر صلی الله علیه و سلم لە جاهلیەتایە. سەردەمی جاهلیەت هیچ ئەفزەلیەتێکی تیا نیە لە دینی ئێمە، لەبەرئەوەی لە هەموو مەفهومەکانی حتا صحابە کە قسەیان کردووە ئەڵێ مەس ئەمە جاهل، ئەمە سەردەمی جاهلی و عصر جاهلیە. زەم یعنی زەم یعنی زەمە، یعنی کە کاتێ باسی جاهلیەت کرا بە زەم ناوە برێ. سەردەمی جاهلی زەمە مەدحی تیا نیە ئەبەدەن. حتا لە دوایی شەکەکانی سەردەمی جاهلی کۆن ئەبێ کە صیفاتێک دەرئەکەوێ وەکو ئەبو زەڕی غەفاری وتی کوڕە ڕەشەکە پێغەمبەر صلی الله علیه و سلم فیکە ئیمڕئ جاهلیە. هێشتا کار هێشتا کردەوەیە لە کردەوەکانی جاهیلیەتی تێما، یەعنی هەر هەڵەیەک لە هەڵەکان ئەچێتەوە بۆ سەدەم. کەواتە گەر زەمەنێک بە زەم باس کرابێ، زەمەنێ بە زەم باس کرابێ، فەزائیلی دینی تیا نییە. بۆ نمونە ئەگەر فەزائیلی دینیش هەبێ لە حاڵەتێکا، ئەبێ دەلیل هەبێ لە ئایەت و حەدیثە ئەو فەزائیلی ئەو لەو سەردەمە نەقڵ کرێ. مەسەلەن بۆ نمونە حلف الفضول، حیلف الفضول لە سەردەمی خۆیان لە ناو قوڕەیشا کرابوو بۆ ئەوانەی کەوا خەڵکانە دەرەوەکە کە یەنە ناو مەککەوە، کاتێ یەنە ناو مەککە و کۆمەڵێ مەسەلەی معامەلە و قەرز و چونکە ئیشی قوڕەیش بە تیجارەت بووە زوڵمە کرا لە پارەیە. مەسەلەن ئەبو جەهل پارەی کابرای نەئەدا فڵان نەیەدا، سەیریان کرد خەڵکی مەککە تاجیرەکان وەکو حەدیسەکە فەرمووی تجارکم فجارکم، لەبەرئەوە سەیرکە زوڵمیانە کرد، هاتن کۆمەڵێک وەکو ئینسانی هاتن پەیا بوون لە ناو مەککە حیلف پەیماننامەیەکیان دانا بە ناوی حلف الفضول. ئەم پەیماننامەیە کۆدەنگێک دروست بوو لەناو قورەیشا، هەر کەسێ زوڵمی لێ کرا کەسە غەریبەکان ئەم کۆمەڵە ناودار و مەشهورانی ناو مەکە پشتگیری ئەکەن، دیفاعی ئەکەن تا حەقی بوو لێسەن و لە ئەهلی مەکە. بۆیە پێغەمبەر صلی الله علیه و سلم کاتێ باسی حیزبی حیلفی فضولەکە فەرمی ئێستاش ببێ من ئەچمەوە ناوی وا، واتە ئامادەم بۆ شتێکی ئاوا کەوا پشتگیری کەم بۆ دیفاع لە حەق یا سەرخستنی مەزڵوم. ئەگەر شتێکی ئاوا جاهیلی باس کرا بە نەص لە ئیسلاما ئەوە بێگومان بە نەصی تازە ئیشەکەی نەک بە کردەوە جاهیلیەکە. بەڵگە. ئێمە دینی پێشوومانە، شرع من قبلینمانە، شرع من قبلنا تەورات و ئینجیلە. شرع من قبلنا لە ئوسوڵی فیقە باسی ئەوە کە ئەو یاسایانەی پێشوو لە تەورات و ئینجیلا هەیە هیچ ئیشی پێ ناکرێ، شرع من قبلنا شەرعی ئێمە نیە، شرع من قبلنا ليس بشرعنا، ئەمە قاعیدەیەکە، شەرعی ئێمە نیە. الا ما لم یرد فی شرعنا دلیل، مەگەر لە شەرعی ئێمە دەلیلی هەبێ لەسەری، کەواتە ئێمە بە دەلیلیش ئەکەین. ئەینا ئێستا بەس بۆ نمونە یوسف عەلەیهی سەلام کە داوای کردوە لە مەلیک بمکە بە وەزیر لە دەوڵەتەکەتا، لە شەرعی ئیسلاما بە هیچ شێوە جائیز نییە کەسێکی عالم موسڵمان بێ بە وەزیر لە وڵاتێکی کوفرە. ئەوە پێغەمبەرێک بووە بە وەحی ئیشی کردوە، شەرعی پێشەوە شەرعی ئێمە نییە. ئەمە ئەوە. وە چەنەها شتی تر لە قیصەی یوسفا لە قیصەی ئەوانی ترا وەرناگیرێ بە هیچ شێوەیەک ئیلا مەگەر لە دەلیل لە شەرعا شەرع ڕەچاوی کردوەتە بە نەصی بە نەص هاتبێت داینابێتەوە کە ئەمە جایزە لە ئیسلاما دروستە ئەلەو حاڵەتە ئیشی پێ ئەکرێت و ئەبێ بە دەلیل بۆ ئێمە. کەواتە شتی جاهیلیەتیش عەینە شت لە سەردەمی خۆیان سەردەمێکی زەمە پڕ لە ئینحیرافاتی عەقیدەیی و حەتا زوڵم و زۆرێکی زۆر و حەتا لایەنی عیبادەت و دینی هەمووی پڕ بووە لە شیرک و بیدعە. بۆیە پێغەمبەری خوا صلی کە لە سەردەمی جاهیلیە لە دایک ئەبێ ئەگەر زەمەن ناو ببەی ئەمە بۆ زەمەن ئەگەڕێن بۆ شەخس ناگەڕێن زەمەنی لە دایک بوون. ئەینا ئەگەر باس لە شەخسەکە بێ ئەبێ بزانین کامڵترین کاتی ئەم شەخسە کەیە. جا خۆ کەواتە ئەگەر هەر بە عەقڵ بەکاری بێنین ئەسڵەن هاتنە خوارەوەی وەحی بۆی کامڵتر بووە تاوەکو لە دایک بوونەکەی سەردەمی چونکە لە دایک وەکو هەموو ئینسانێکی تەبیعی بەڵام جۆری دروست بوونەکەی تایبەتمەند بووە تاوەکو ئینسانەکانی تر ئەمە مەعلوماتی پێ نەبوو بۆیە چەنەها پرسیار چەنەها شت حەتا ئەچێ بۆ ئەشکەوتی حەڕا نازانێ چی بکا هیچ نەسێک نیە هیچ شتێ نیە باسی کردبێ کە چووە دانیشتووە مجرد ئەفەرمێ حبب الی الخلا حەزم بە چۆڵی شوێنی چۆڵی کردووە کەواتە حەز بە شوێنی چۆڵیەتێکی لەو سەردەمە ئەگەر بگەڕێین بەدوای شەخسەکە، ئەمە ڕەخنەیەکی زۆر عیلمیە، ئەگەر بە زەمەن بڵێین لەدایکبوونی، باسی کاتەکەی کەین، کاتەکەیش ئەفزەلیەتی تیا نیە. ئەگەر ئادەم لێک بەینەوە زەمەنەکەی، ئەخیری کە ئەچێتەوە بۆ قیامەت کامڵترە تاوەکو سەرەتاکەی، وەکو ئیبن قەیم ئەفەرموێ عیلمی پێدرا عەمەلی لەگەڵا نەبوو. دوایی کە وەفات هاتە سەر زەوی مخالەفەکەی کرد هاتە سەر زەوی و عەمەلی بە عیلمەکە کرد ئەوە کامڵتر بوو گەڕانەوەکەی تاوەکو سەرەتاکەی. کەواتە وەکو زەمەن هیچ ئەفزەلیەتێکی تیا نیە، وەکو شەخسیش لێکی بەینەوە ئەبێ بگەڕێین بە دوای شەخسەکە کوێیە کامڵترە. بۆیە سەیر ڕەئی سەحابەکە کاتێ ئەگەڕێن بۆ ئەوەی تەئریخێ دروست کەن بۆ ئیسلام، بۆ تەئریخێک واتە مێژوویەکی ڕۆژانە دایبنێن مانگ و ساڵ و ڕۆژ، چی بکەن بە مێژوو بە تەئریخ باشە. هەندێ لە سەحابە ڕەئیان وایە وەفاتەکەی بکەن، بۆچی؟ چونکە کامڵترین قۆناغێک کە پێغەمبەر صلی اللە علیە و سلم تیایا مابێتەوە ئاخیرەکەی بۆ کە وەفاتەکەی کردوە پێش وەفاتەکەی خوا فەرمی انک لعلی خلق عظیم رحمە للعالمین ئەو هەموو وەسفە ئەکرێ سەرەتاکەی وەسفەی نیە. کەواتە سەیری سەحابە کە چەند عاقڵ عەقڵێکی صەحیح ئیشکەیتەوە ئینجا ئەگەڕێی شتی کامڵتر ئەدۆزیتەوە بۆیە ئەوانەی کە زەمەنی لەدایک بوونی پێغەمبەر صلی اللە علیە و سلم ئەکەن بە ئەفزەل بۆ کاتەکەی ئەکەن بۆ لەدایک بوونی خۆی بۆ خۆی هەڵەیەکی عەقڵیە. کامڵیەکی عەقڵیان پێوە نابینرێ چونکە کامڵی عەقڵی لە زەمەنا نیمانە لە شەخسا هەمانە مادەم تۆ بە شەخسەکە ئەگەڕێی شەخسەکەش کوێی هەیە سێ مەرحەلەی هەیە مەرحەلەی لەدایکبونی قۆناغی لەدایکبونی قۆناغی هاتنە خوارەوەی وەحی قۆناغی وەفاتی کامیان کامڵترە ئەفزەلترە؟ کاتێ شەرعی هێناوە بوە بە سەبەبی هیدایەت دینی گەیاندوە بە خەڵک جیهادی لە پێناوی خوایا کردوە پڕ لە عیبادەت بوە تەمەنێکی پێغەمبەرایەتی تەواو کردوە هەموو شتێکی کۆتایی هاتووە فەتحێکی زۆری بینیوە ئاخر تەمەنی کامڵترە بۆیە حەتتا ئیجتیهادی عەقڵی سەحابە بۆ دانانی شتێکی تاریخی کە پێویستە بۆ مەسڵەحەتی عامی موسڵمانان ئەیانوێ وەفاتەکەی بکەن بە تاریخ نەک لەدایکبوونی یەک بۆ مەعلوماتیش یەک کەس لە سەحابە باسی سەرەتای لەدایکبوونی نەکردووە. یەعنی هەر شتێکی زۆر غەریبە. ئێمە قاعیدەیەکمان هەیە ئەگەر هەر شتێک کۆدەنگی سەحابەی لەسەر بێ مەعنای ئەوە ئەوە شتێکە لە گەڵ عەقڵ و دین و واقیعا ئەگونجێ ئەگەر نەبێ مەعنای ئەوەیە نەبوون بووە نەبوون بووە. مەسەلەن بۆ نموونە ڕەخنە لە پێغەمبەر صلی اللە علیە و سلم مولحیدەکان ئەگرن ئەڵێن پێغەمبەری خوا لەو سەردەمە عائیشەی مارە کردووە لە تەمەنێکی مەسەلەن 9 ساڵیە 12 ساڵیە چەند ڕیوایەتێ لەسەری کە تەمەنێکی مناڵیە بۆ منە ئافرەت. ئێمە ئەڵێین قاعیدەیەکمان هەیە لە دینا، قاعیدەکە ئەوەیە، پێغەمبەری خوا چەند دوژمنی هەبوو لە ناو مەدینە، شەبەکەیەکی نیفاقی زۆر زۆر بەهێزی هەبووە، دوژمنی ئەمە نیفاق، نیفاقێکی عەرەبەکان، پاشان جوولەکە، ئەمە ئەهلی دین، یانی دوو شەبەکەی زۆر دژ بەو ئیشیان کردووە، دائیمەن شەو ڕۆژ لە لە چی بوو لە مشکیلە بۆ دروست کردنیا بوون، مەسەلەن ئەمە ئەو هەموو موخالەفاتە لە ناو مەدینە دروستیان کرد، پشتگیری موشریکەکانیان کرد، ئەنواع وئەشکاڵ بە تایبەت یەهود. کێشەی بۆ دروست کرد، مونافقەکان کێشەیان دروست ئەکرد، لەگەڵ دوژمنە دەرەکیەکانە کە موشریک و کافرەکانە، ئەگەڕان بۆ ئەوەی کەوا لە بالمرصاد بە شتێکی زۆر کەم بتوانن محمد شەخسیەتی بڕوشێنن. لەو کاتە بە جمهوری ئەو سەردەمە، بە دوشمن و بە دۆستیەوە، هیچیان ئەگەر دۆستیشی نەیکردبێ ئەو هەموو دوژمنە زۆرەی، مارەکردنی عائیشە، بوون بە خێزانی پێغەمبەر صلی اللە علیە و سلم بەو تەمەنە لەگەڵ ئەوە باس نەکراوە نەکراوە بە ڕەخنە بە هیچ شێوەیەک، لەگەڵ ئەوەشا ئەگەڕان بۆ ڕەخنە بۆی نەک لەگەڵ ئەوەشا، بەڵکو لەوە بە قوەتر ئەوەیە توهمەی زینایان هەڵبەست بۆ عائیشە کەچی ئەمە بۆی بیکەن بە ڕەخنە و ناشرین کردن بۆ پێغەمبەر صلی اللە علیە و سلم، کەچی نەگەڕان بە دوای ئەوەیا محمد چۆن ئافرەتێ بۆ تەمەنە مناڵێ مارە ئەکا. کەواتە خۆی بۆ خۆی کە کاتێ شتێک نەبێ مەعنای بە واقع ڕۆشتوە و شتێکی مخالەفە و غەیر واقع نەبوە. واتە شتێکی هەڵە نەبووە، ئەمما مەسەلەی تەمەنەکەی، تەئریخی تەمەنەکەی، چۆنی تەمەنەکەی ئەوە کە ڕیوایەتاو لەسەری دیاری کرا، بە واقع لەو سەردەمە واقع ڕۆشتووە ئیمما جۆری ئافرەتەکە یا جۆری عورفەکە یا بەو شێوە تەبیعی بووە، ڕێ لێ ناگیرێ، کەواتە ما ئەوە ئەکرێ بە ڕەخنە، لە سەردەمی خۆیا کە زۆر زۆر بە ڕەخنە بوون و دوژمنی زۆر بوون ئەوان نەکراوە بە ڕەخنە، کەواتە دەلیلە لەسەر ئەوەی کەوا شتێک نەبووە کە موخالەفەی عەقڵ و واقع و عورفی خەڵکی بکات و شتێکی هەڵە بکات پێغەمبەر صلی اللە علیە و سلم لە ژیانی خۆیا و خەڵک دوژمنی پێی قۆز بێ و و بیکەن بە ڕەخنە. کەواتە ئەم قاعیدەیەمان هەیە وەکو ئیبن تەیمیە فەرمی ئەم هەموو نوێژی بەیانە کرا لە سەردەمی پێغەمبەر صلی اللە علیە و سلم قنوت نەقڵ نەبووە یەک ڕیوایەت نەبێ سەرنەکەی زەعیفە یەعنی بەیانیەک لە بیری چێ بەیانی لەفزەکە بگۆڕێ یەکێ دەستی هەڵنەبڕی بێ درەنگ هاتبێ یا سوجدەی سەهوی بۆ بێ هیچ هیچ دیار نیە ئەم هەموو نوێژە کراوە هیچی لەسەر نیە مەعنای نەبووە ئەم قاعیدەیە کەواتە مادەم نەبووە نیە ئەم قاعیدەیەمان هەیە پێغەمبەری خوا صلی کە لە زەمەنی جاهیلە لەدایک بوو هیچ ئەفسەرێک بۆ زەمەن نیە کەواتە بگەڕێین بەدوای شەخسە شەخسەکەش سێ سات سەرەتای لەدایک بوون، هاتنە خوارەوەی وەحی، و وەفاتەکەی. وەفاتەکەی کامڵترین کەسە، کاتە. بۆیە هەندێ ئیجتیهادی سەحابە هەیە کە وەفاتەکەی کرێ بە تاریخ، بە هیچ شێوەیەک باسی لەدایک بوونی نەکراوە. کەواتە ئیسلام مەسەلەن سەیرکە حەتا سەحابە چەند پێغەمبەریان خۆش بوێ صلی اللە علیە و سلم، چەنێ حەزیان کردووە لێی نزیک بنەوە، لە ئاداب و ئەخلاقی، لە سوننەتەکانی، لە جێبەجێ وردەکاریەکانی نزیک بنە جێبەجێی کەن، کەچی نەگەڕان بەدوای لەدایک بوونیان. بۆچی؟ چونکە هیچ سوودمەندیەکی تیا نیە بۆ تۆ، بە موناسەبە کردنی لە دایک بوونەکەش ئەگەر خێری تیا با سەحابە بەدوای ئەو هەموو خێرا گەڕا، کەچی نایان پرسیاریان لە پێغەمبەر صلی اللە علیە و سلم یەک ڕیوایەتمان نیە پرسیاریان کردبێ ئەی پێغەمبەری خوا. ئایا ئەگەر تۆ لە دایک بووی من وا بکەم مناسەبەی لە دایک بوونم کردووە بۆ تۆ وا بکە هیچ هیچ شتێکمان نییە لەسەری. کەواتە ئەسڵەن ئەم بابەتە لە عورفێکی دینیە و لە عورفێکی عەقڵیە ئەو سەردەمەشا بە هیچ شێوەیەک شوێنی نەکراوە بە دین، شوێنی عیبادەت و بەها و قەدر نەبووە کە وا بکرێ بە مناسەبەیەکی دینی. بۆ؟ چونکە ئەوان جیلی یەکەم بوون کە ئیسلامیان بە عەمەلی واقیع و عەقیدەیی وەرگرتووە، هیچ واقیعێکی عەقیدەیی و عەمەلیان نەبینیوە لە لەدایکبوونی پێغەمبەر ص. بەڵام کاتێ کە 1400 ساڵ بەسەر تەمەنی ئەڕوا، خەڵک ئەیەوێ بە ڕۆتینیاتێک وەکو گاورەکان زائیدێ بکا و یەکشەمە بچێتە کەنیسە و ئیتر مەبلەغێ با بە کەنیسە، صکوک الغفران، واتە بەشێکە کە ئیتر گوناهی ئەو هەفتەی سڕیوەتەوە، هەموو کەس ئەیەوێ بە ڕۆتی لە دنیا ئەیەوێ بە ڕۆتینیاتێکی دینی نەجاتی بێ لە لەژێر باری ئەو هەموو یاسا و ڕێسا و ئەحکام و پەیوەستە دینیانە. بۆیە لەو سەردەمە ئەوان ڕاهاتوون لەسەر یاسا و ڕێسا کردنی دین و پەیوەست بوون پێوەی و جێبەجێ کردن و هەڵگرتنی و تەمسیلی کردن و کاریگەری کردنی، بەڵام زانیویانە ئەوە هیچ جێگەی نابێتەوە لە دینە و هیچ سوودێکی نییە، بۆیە بە هیچ شێوە نە وجودی هەبووە لە سەردەمی سەحابە، مەسەلەی لەدایک بوونی پێغەمبەر صلی اللە علیە و سلم نەکراوە بە موناسەبە، نە سەحابەیە باسی کردووە، نە بە خۆی بە هیچ شێوەیە ئیلا لە سەردەمێکی دوای 1000 ساڵ وەفاتی خۆیا، خەڵک ئەیانەوێ وەکو ڕۆتینیاتێک ئینتیسابێک وایە خۆیان بەنە ئینتیسابێکەن بۆ دینی ئیسلام کە ئێمە. دینی ئیسلام موسڵمانین هەڵگری ئەم دینەین و ئیتیباعی پێغەمبەرەکەین کۆمەڵێ ڕۆتینیان لە مەولونامە ئەکا و چی ئەکا ئەو بابەتانە بۆ دەربڕینی موسڵمانیەتی و دینداری خۆی کەوا ئەمە یەک ڕەئیەکی ترمان هەبووە لە سەحابە کە کۆچەکەی کراوە بە تاریخ نە لە دایک بوونی نە هاتنە خوارەوەی نە هاتنە خوارەوەی وەحی نە وەفاتەکەیش سەیرکە چەند عاقڵ بوون سەحابە حەتا لە بواری عەقڵیا چەند عاقڵ بوون هیچ یەکێ لەم سێ خاڵە نەکراوە بە بەڵگە بۆی. بە بەڵگە بۆ ئەوەی بکرێ بە تاریخ، بەڵکو هاتوون کۆچەکەیان کردووە بە تاریخ، وتویانە بزانین لە کوێ ئیسلام خاڵی سەرکەوتن بوو، سەیران کرد لە کۆچەکەیا لە مەککەوە بۆ مەدینە کە کۆچیان کرد ئەوە سەرەتای خاڵی سەرکەوتن بوو، کەواتە چی خزمەتی دین ئەکا، چی هەموو دینی تیا خڕەبێتەوە، چی مەفاهیمی دین لە خۆ ئەگرێ، ئەوە خۆی قابیل بەوەیە گرنگی پێ بدەن بۆ شتێک کە لە عورفی دنیا خەڵک سوودمەند بێ، وەکو تاریخ، تاریخمان نەبووە تاریخیان داناوە. تاریخیان داناوە، ئەمە مخالەفەی هیچ نصوصێکمان نییە، بەڵکو لە بەڕێوەبردن و کامڵ بوونی خەڵکیە، چونکە ئەو مقادیرە هەیە، یسئلونک عن الاهلە لە قورئانا باسە پرسیارەکەی لە هاتوچۆی مانگ و تاریخەکانیان، ئەمەش یارمەتی دەر بووە بۆ تاریخ، کەواتە سەیرکە سەحابە چەند کامڵە، کۆچەکەی پێغەمبەر صلی اللە علیە و سلم کۆچکردنەکەی کراوە بە تاریخ نەک یەک یەک لەو سێ قۆناغەی کەوا باسمان. ئەمە کەواتە لە زەمەنی جاهیلیەت ئەگەر لە دایک بوون باس کەین هیچ زەمەنی جاهیلیەت ئەفزەلیەتێکی نیە بۆ پێغەمبەر صلی اللە علیە و سلم لە هاتۆتە دنیا ئەم شەخسە پیاوێکی کامڵ بووە خوای گەورە بە کامڵی دروست کردوە هەر لە مناڵیەوە تا گەورە بوون بەڵام تۆ بە دوای ئەوە بگەڕێی خۆشەویستیەک دەرببڕی بۆی یا حەتا موناسەبەیەکی بۆ دروست کەی بە شێوەیەک موناسەبە دروست ناکرێ بۆ خاڵێکی لە خاڵە لاوازەکانی تاریخ حەیات بەڵکو بۆ بەقوەترین خاڵی ئەگەر دروست کرایە ئەگەر بۆ هاتنە خوارەوەی وەحی دروست کرایە یا بۆ وەفاتی دروست کرایە ئەسڵەن قوەتێکی تا حەدێ زیاتری هەبوو تاوەکو لەدایک بوونی. ئەمەش خۆی بۆ خۆی بەڵگەیە لەسەر ئەوەی کەوا ئەهلی بیدەع ئەوانەی کە بیدەع دروست ئەکەن خوای پەروەردگار سوننەتی وایە لادان لە قورئان و سوننە تێکەڵ کردنی هەوا ئارەزووەکانی خۆت بە دین کردن ئینسانەکە وا گومڕا ئەکات لەباتی نزیک بێت و دوورە بێت وەکو یەکێ لە تابعین ئەفەرمێ ما ازداد مبتدع من بدعە الا ازداد بعدا عن اللە. هەر کەسێ بیدعە بکات لە دینا هەتا بیدعە کا لە خوا دوورەکەوێتەوە بە عەکسی تەقوا و عیبادەت و هەتا وەکو تەقوا و عیبادەت کا لیقربهم هەتا مشرکان یان لیقربنا الی اللە زلفی مەبەستیان لە خوا نزیک بوونەوە هەتا وەکو ئینسان عیبادەت کا لە خوا نزیکە بێتەوە کەچی بە بیدعە بە پێچەوانە سوننەتی خوا وایە شتەکانی ئاوا کە حەقی دانەوە بەتاڵی بەرامبەر دانەوە ڕێی بەتاڵ بگرێ دوورەکەوێتەوە ڕێی حەق گرێ نزیک بکەوێتەوە کەواتە کەسێک کە ئەگەر بیدعە کا هەتا بێ دوورەکەوێتەوە لە خوا نەک نزیک بێتەوە بۆیە ئەمەش بەڵگەیە لەسەوەی عەقڵیەتی ئینسانەکانی کاتێ لە ئیلتیزامیاتی نصوص دەرچوون، قورئان و سوننە، شتێک هەڵئەبژێرن دوورترین بۆنوبەراتی دینی پێوە بێ نەک نزیکترین، ئەینا ئەگەر ئەمانە هەتا لە دەلیلەوە نزیک بوونایە لەوەچێ هاتنە خوارەوەی وەحی یا وەفاتەکەیان هەڵبژاردایە. ئەمەش کەواتە ئینسانی موبتەدیع بەڕاستی وەکو شاتبی ئەفەرموێ ئەوەی کە بیدعە دائەنێ بیدعە مضاهاة للشرع، بیدعە دائەنێ بیدعە وەکو بەرامبەر کێ کردن وایە لە شەرع، ئینجا بیزات بەرامبەر محمد علیە السلام موبتەدیع موشریک بەرامبەر خوایە، چونکە تەوحید مانای شیرک بەرامبەرێتی. سوننەش بیدعە بەرامبەرێتی ئەوەی کە بیدعە ئەکات ڕێک یەعنی شەڕەکەی لەگەڵ محمد علیە السلام بۆیە پێغەمبەر فەرموویەتی خیر الهدی هدی محمد بە ناوی خۆی فەرموویەتی ناوی ڕەسول و نەبی نەبردووە بۆی شەخسەکە دیاری بێت و هیچ شاراوەیە لە ئاستی مەسەلەی ڕێی هیدایەتەکان نەبێت خیر الهدی هدی محمد ئەم نا بەرامبەری وەستی بۆیە عومەری کوڕی عەبدولعەزیز فەرمووی ئەو کەسەی کە سوننەتی لێرە داناوە عالم بووە بۆی کەوا بەرامبەری هەیە بەتاڵە. بۆیە داینەناوە بەرامبەری هەیە بەتاڵە بۆیە داینەیە کەواتە ئەمەش سەرنجمان ڕائەکێشێت بۆ قاعیدەیەکی تری ئوسولی کە ئیمامی شاتبی لە ئیعتصامەکە زۆر پێداگری ئەکا کە بەس سوننەت ئەو کارانەی کە پێغەمبەر صلی اللە علیە و سلم کردویەتی سوننەت نییە بەڵکو هەندێش کار کە پێغەمبەر صلی اللە علیە و سلم نەیکردوە نەکردنیشی سوننەتە کەواتە الترک سنە مەسەلەن پێغەمبەر صلی اللە علیە و سلم مەولودنامەی نەکردوە کەواتە سوننەت ئەوەیە نەکرێ. نەک بکرێ. ئێمە وا فێر بووین سوننەت ئەوەیە کە پێغەمبەر صلی اللە ڕۆژانەیا کردبێتی و وتبێتی. ڕاستە ئەمە تەواو. بەڵام شتێکی تریشمان هەیە هەر شتێ پێغەمبەر صلی اللە نەیکردبێت و پێی وەکو شاتبی ئەفەرموێ لەو کاتە هیچ ڕێگریە نەبێ لە کردنی و پێویستیەکی دینیە خۆی بۆ خۆی. ئەو نەکردنە سوننەتە، کردنی بیدعەیە. پێغەمبەری خوا سەم کۆمەڵە شتی نەکردووە لەو کاتە، کۆمەڵە شتی نەکردووە لە مزگەوتا، لە نوێژا، لە کۆمەڵە شوێنا. ئەگەر بێت و ئەمڕۆ تۆ بیکەی مع العلم ئەگەر یەعنی ئەگەر پێویستی بە پێویستی هەبووە. مەسەلەن بۆ نموونە سوترە لە مزگەوتا پێغەمبەر سەم شت قەت شتی دانەناوە سوترە بێ لە پشت پایەکانەوە بووە، ئەو پایەی لە ڕەوزا هەیە زۆر زۆر جار پێغەمبەر سەم لەوێ سوننەتی کردووە. سەحابەش حەتتا لە پشت یەکتریەوە سوننەتیان ئەکرد، شتی نان نەهێناوە دایم لە مزگەوتا بیکەن بە سوترە بۆ یەکتری. یەعنی حەتا ئەوە لەگەڵ ئەوەشا خۆی پێویستە ئەوە پێویستیشە و نەکراوە کەواتە باش وایە نەکرێ ئەمە قاعیدەی تەرکمان هەیە کەواتە هەر شتێک لە دی هەر شتێک پێویستی پێ بووبێ لەو سەردەمە مەسەن بۆ نموونە تەسبیحاتی زیکری دوای نوێژ لەبەرئەوەی خەڵک نازانێ و بیری ئەچێ و ئەوەیە با یەکێ بەدەنگی بەرز بیکا خۆ ئەو پێویستیەکە لەو پێویستیانەی بۆ سەرەتای ئیسلام زۆر زەرور بووە پێویست بووە کەچی سەرەکی مودەیەکی کەم وەکو ئیبن عەباس باسیەکا کراوە بۆ تەعلیم دوایی نەکراوە. بە هیچ شێوەیە ئەو زیکرانە بە دەنگی بەرز نەکراوە یا پێش نوێژ زیکر نەکراوە یا وەکو مەسەلەن ئەو سڵاوات و فاتیحە و تەسبیحاتانی دوای بانگ ئەدرێ لەگەڵ ئەوەشا سڵاوات و زیکر پێویست بووە کەچی نەکراوە مەعنای ئەوەیە نەکردن تەرکە کەواتە ئەو کارانەی لەو سەردەمە کە پێویست بە بکرێ و ئێستا نەکراوە کەواتە نەکردنی سوننەتە یەعنی پێغەمبەر صلی اللە علیە و سلم بەدەسان قەس عەمدەن عالم بووە بەسەریا نەیکردووە لەبەرئەوەی خەڵک نەیکا ئەوە بەڵگەیەکی زۆر بەقوەتە کەواتە تەرک سوننەتە. کەواتە لە دایک بوونی لە دایک بوونی پێغەمبەر صلی اللە علیە و سلم بە هیچ شێوە نەیکردوە بە موناسەبە ڕۆژێک خۆی موناسەبە کە گەورە کە ئەو هەموو موناسەبە دینیەمان هەیە ئەو موناسەبە باس کات یا تەشجیعی خەڵک کا یا باسی فەزائیلەکەی بکا یا خۆیش موناسەبەکەی گێڕابێ یا هیچ شتێک هیچی نەکردوە نە خواردنێکی بەخشیوەتەوە نە مەجلیسێکی دروست کردوە نە باسێکی کردوە لە جومعەیەکا لە خوتبەیەکا لە وتارێکا لە حەدیسێکا هیچ هیچیشە کەواتە ئەو بابەتە هەر وایە چونکە پێغەمبەر صلی اللە علیە و سلم کامڵ بووە پێغەمبەری خوا زۆر زۆر کامڵە لە لە ئەدا کردنە ئەوەتانی وەکو باسمان کرد لە جەمعە بە قەول نیەتی بە فیعل هەیەتی بۆی خەڵک ئیستغلال نەکرێ یەعنی بە فیعل کاڵترە تاوەکو ئێمە قاعیدەمان هەیە ئەگەر شتێ پێغەمبەر صلی اللە علیە و سلم فیعلیان کردبێتی بە قەولیش هەیبێ ئێمە ئیتیباعی قەولەکەی کەین فیعلەکەی لەوچە خاص بێ بە خۆیەوە خصوصیەتێکی تایبەتی پێغەمبەرایەتی تیابێ یا هۆکارێک بووبێ لەبەرئەوە حەتتا بۆ کردنی جەمعک جەمعی نوێژەکان لە بەینی مەغریب و عیشا بە فیعل هەیەتی بە قەول نیەتی حیکمەتەکە لەوایە حیکمەتەکە لەوایە کە قەولی بوایە ئیستیغلال زیاتر ئەکرا لە مەوزوع بۆی بزانێ بە فیعل خەڵکەکە یەعنی بە قوە کە ئەمە قوەتێکی پێویستی لە کاتی ڕوخسەتا بەس هەیە ئەو ڕوخسەتەش نابێ پێی لەسەر دابگیرێ و نابێ ئیستیغلال بکرێ و نابێ بۆ بەدوا بڕۆ ئەینا بە قەول بیفەرمان خەڵک قاچی لەسەر ڕاگرێ. ئەمە قاعیدەیە کەواتە بە هیچ شێوەیە بە قەول باسی موناسەبەی نەکردوە بە فیعلیش نەیکردوە کەواتە بە قەول و فیعل نەسمان نیە لەسەر موناسەب و لەدایکبونی پێغەمبەر صلی اللە ئەم خاڵە زۆر زۆر مهمە ئینجا لە جاهیلیە بێینەوە سەر جاهیلیە سەر لە سەردەمی جاهیلیە زەمەن زەمەن خۆی ونە وەرە تاریخی لەدایکبونی پێغەمبەر صلی اللە بۆ یەکلا کەرەوە یەکێک ئەڵێ هەژدەیە یەکێک ئەڵێ دوانزەیە یەکێک ئەڵێ ربیع الاول نەک ربیع الثانی یەکێک ئەڵێ جمادی الاولە وەکو شێخ عوسەیمین باسی ئەکا لە خیلاف هەیە لەسەر زەمەنی لەدایکبوونەکەیە ئەمە وەکو زەم وەکو خیلاف چۆن لەسەر لەدایکبوونەکەی عیسا هەیە عەلەیهی سەلام ئەو تاریخەی کە ئێستا دانراوە کە پێی وتێ سەری ساڵی میلادی ئەسڵەن 25 ڕۆژ دوای ئەوە عیسا عەلەیهی سەلام لەدایک بوو ئەگەر تاریخیش یەعنی اقرب سند للحق نزیکترین سەنەدی حەقی هەبێ. کەواتە حەتتا لە دایک بوونی ڕۆژەکەی دوانزەی ڕەبیع ڕۆژی ڕۆژەکەی دووشەممە هەیە وازحە وەکو ڕۆژەکە بەڵام تاریخی ڕۆژەکەمان نیمان دەقێکیمان نیە خیلافات لە بەینی عولەما هەیە ئەقرەبەکەی وەکو ئەڵێ نزیکترینی لە حەقەوە شێخ عوسەیمین فڵان ئەفەرمێ هەشتەکەی نەک دوانزە کەچە خەڵکەکە دوانزەکەی کردووە مناسبە ئینجا لە هەمووی بیدعەتر ئەوەیە مانگێکیان ناو ناوە مەولوو کە لە خۆی خۆی لە خۆیان مانگی ناو ناوی مەولوومان نیە ناوەکان جومادی الاول ڕەبیع ڕەجەب ڕەمەزان شەعبان الی اخری. ئەوەش خۆی بۆ خۆی ئەوەش خۆی وەکو یەکێ عولەما فەرموێ یەکێ لە سلبیاتی بیدعە ئەوەیە کەوا هۆکارە بۆ سڕینەوەی سوننەت ئەو هەموو ناوەی کە لە ناوی مانگەکان هەیە هەمووی سوننەتە واریدە لە نصوصا ئەم هاتووە حەتا مانگەکەش ناونراوە مەولودەوە خۆی بۆ خۆی وتمان مخالەفەیەکی ترە کەواتە لە زەمەنی جاهیلیەتا ئەسڵەن زەمەنی جاهیلیەت پەڕەیەک بۆ هەڵدراوەتەوە و نەخوێنراوەتە شتێک تیایە ئەمە خاڵی یەک خاڵی دووەم ولم يشارك المسلمين في مشركين في عبادة المشركين كالحج ولا إلى غير ذلك من العبادة. پێغەمبەری خوا صم لەو زەمەنە لە واتە لە یەک لە یەکەم ڕۆژی لە دایک بوون تا 40 ساڵی کە وەحی بۆ هاتووە یەک نەصی صەحیحی صەریحمان نییە لەسەر پێغەمبەر صم حەجێکی کردبێ لەگەڵ موشریکەکان حەجێکی کردبێ لەگەڵ موشریکان عیبادەتێ لە عیبادەکانی تەواف و عیبادە ئەو عیبادەتانەی کە موشریکان ئەیان کرد لەناو مەککەیە لە مەوسمی حەج و ئەو بابەتانەی چواردەوری کەعبەیە. وما كان صلاتهم عند البيت إلا مكاء وتصدية ئەوە نصوصە لەسەر نوێژیان هەبوو چینیان هەبوو الی آخره. بەشداری یەک نوێژ و عیبادەت و حەج و عەمرەیان نە عەمرەی ئەوانی نەکرد، لەگەڵ ئەوەشا بەشداری هیچ جۆرە پەرستنێکی لات و عوزە و مەنات و هوبەل و خواکانی ئەوانیان نەکردووە، کەواتە پێغەمبەر صلی اللە علیە و سلم لەبەر شیرک و بیدعە بەشداری هیچ مەراسیمێکی نەکردووە، چونکە ئەم لە ئەسڵا دینی حەنیفی ئیبراهیم علیە السلام مەرکەزی دینی حەنیفە بڵاوبوونەوەی دینی ئیبراهیم علیە السلام بە تەوحید و بەو عیبادەتەی کەوا ارنا مناسکنا وتب علینا، داواکە مەناسیکی حەجمان پێ پیشاندە، خوای گەورە جبریل ئەنێرێ، حەتتا ئەڵێ بۆیە عەرەفە ناونراوە عەرەفە، بە ئیبراهیم ئەفەرمێ عرفت، عرفت، ئەزانی، ئێستا ئاوا بچی بۆ مینا و بێیتەوە بۆ موزدەلیفە و لەوێ بێیتەوە بۆ ئەوە ئاوا، خاڵەکە، حەتتا یەکێ لە ناوی عەرەفە ئەڵێ ئینتیسابە بۆ ئەوە، کەواتە بەو تەعلیماتە، کەواتە دین، دین هەبووە دینی ئیبراهیم علیە السلام، دینەکە گۆڕاوە. لە بیدعە لە تەوحیدا شیرکی تێکەڵ بووە، وەکو وتمان عەمری کوڕی لەحی یەکەم کەس بوو کە بتی هێناوە، وە دوای ئەوش قوڕەیش خۆی موبتەدیع بووە، چونکە ئەهلی دین موبتەدیعن، قوڕەیش یەکێ لە بیدعەکەی ئەوەیە یاسا و ڕێسای دینی بەدەست ئەوان بوو، هەر کەسێ تەواف ئەکا بە چواردەوری ماڵی خوا ئەبێ بە جلی ئێمەوە بیکات، چونکە ئێمە ئەهلی ماڵی خواین پاکترین کەسین گوناهمان نەکردووە، جلەکانتان گوناهی پێوە کراوە نابێ بیکەن، بۆیە حەتتا ئەهاتن جلی ئەهلی مەککە بە کرێ وەرەگیرا بۆی پارەیان دەست کەوێ بیکەن بە وەسیلەیەکی بازرگانی ئەم عیبادەت و دینداریە جلەکانیان بە کرێ ئەدا بە خەڵک جا جاری وا هەبوو جل نەبوو بە ڕووتی تەوافیان ئەکرد کە بە ڕووتی تەوافیان ئەکرد شیعریان هەیە لەسەر ئەوەی کەوا ئەمشەو من ڕووتم و هەرچی ڕووت بێ حەڵاڵی ناکەم و چی ئیتر کۆمەڵێ ئەشعاری عەجیبیان وەکو شێخ عوسەیمین باسی ئەکا فما بدا له فلم یحله الی آخره ئەمانە خۆی بۆ خۆی کەواتە یەکێکە لە بیدعەکانی ئەوان بیدعەیەکی تریان کردبوو حەتا فەرق لە بەینی حەجی جاهیلی و ئیسلام ماهایە. یەکێ لە حەجی فەرق لە فەرقەکان ئەو بیدعانەیە کە جیای کردۆتەوە ئەوەی نابێ بە هیچ شێوە جلی خۆت بێنە و دوو جلە بەس جلی خۆت لەبەرا نەبێ هەر جلێ پێچی بە خۆت بە جایز ئینجا دوای یەکی لە بیدعەکانی تری ئەوان چی بوو نا ئەچوونە ئەهلی مەککە ئەیانوی ئێمە ئەهلی حەرەمین لە حدودی حەرەم ناچوونە دەرەوە حدودی حەرەم عەرەفە کەوتە ئەو دیوی حدودی حەرەم ئەچوون لە موزدەلیفە ئەوسا ناچوونە ناو عەرەفەوە خەڵکەکە ئەچوو بۆیە حەتا کابرایە هات بۆ حەج یەکەم ساڵ لەگەڵ پیامبەر صلی اللە علیە وسلم وتی ئەمە قوڕەیشیە محمد باشە چیەکا لە عەرەفە خۆ ئەهلی قوڕەیش قەت نایەنە ناو عەرەفەوە. ئەوە یەکێ بوو لەو بیدعانەی کەوا ئەوان عەرەفەیان لەسەر وتیان ئێمە لە موزدەلیفە نایەینە سەر شاخی عەرەفەیە. بیدعەیەکی تریان خۆر هەڵهاتایە ئینجا موزدەلیفەیان بەجێهێشت بۆ مینا. ئیلە تەفاسیل یەعنی کۆمەڵێ جیاوازیمان هەیە لە بەینی حەجی ئیسلام و حەجی موشریکان. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یەک نەصی صەحیحی صەریحمان نیە و خۆیشی باسی نەکردووە عەمرەم کردووە لەو سەردەمە موشریکەکان وایان کرد لەگەڵیانا عەمرەم کرد وابوو وا عیبادەتم کرد حەجم کرد نا نە حەج نە عەمرە نە نوێژ نە عیبادەتی لەگەڵ موشریکانا نەکردووە لەبەرەی بیدعەی تیا بوو. و بە هیچ شێوەی لات و عوزە و مەنات و هوبەل و مەسەلەی بت پەرستیشی مەسائیلی تەوحیدیە شیرکی تیا بووە بەشداری نەکردوو کەواتە لەبەر خاتری شیرک و بیدعە بەشداری سەردەمی جاهیلی نەکردووە کەواتە ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم ئەفزەلیەتی پێغەمبەری خوا لەو 40 ساڵە چی بووە؟ جا خۆ موشریکەکان ئەگەر نوێژ و عیبادەت و حەج و عەمرەیان کردبێ بەو بی کۆمەڵە بیدعە و شیرکە پێغەمبەر صلی اللە علیە و سلم ئەوەشی نەکردووە کەواتە تۆ ئەگەڕی بەدوای فەزائیلی چیە؟ واتە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم شەخسێک بووە پێغەمبەر نەبووە هیچ کار و کردەوەیەکی پێش 40 ساڵێکە نابێ بە دەلیل بۆ ئێمە. ئەوەش قاعیدەیەکی ترمە. سیرەی پێغەمبەر صلی اللە علیە و سلم دوو نەوعە، سیرەیەکیان حەیاتێتی لە یەک ساڵیەوە تا 40 ساڵی، ئەسڵەن فیقهی تیا نیە، فیقه سیرەی تیا نیە، فیقهی لێ وەرناگیرێ، لە دوای ئەوەشەوە هەر فیقهی لێ وەرناگیرێ کۆمەڵە شت چونکە نەسخ ئەبێتەوە سەردەمی مەکەیە. بەڵام لە تەمەنی یەک ساڵیەوە تا 40 ساڵی ئەگەر بە دوای ئەفزەلیەتی پێغەمبەر صلی اللە علیە و سلم، پێغەمبەر خوا صلی اللە علیە و سلم خۆی یەک عیبادەتی نەکردووە لەگەڵ ئەوانە. بە هیچ شێوەیەک تا وەحی بۆ یەتە خوار حەتا کە ئەچێ بەشکەوتی حەڕا وەکو ئیشارەتمان بوو ئەڵێ حبب الی الخلاء حەزم لە چۆڵی کردووە یەک نەص نییە بڵێ بفەرمێ من وا نوێژم کرد وا ڕکوعم برد وا لە ئەشکەوتی حەڕا مامەوە لە کاتی سوجدا جبریل ها وەلام کاتی ئەوەم هیچ هیچ نەقڵ نییە ئەبەدەن هیچ ئەسڵەن پێغەمبەری خوا صلی لە دوای ئەو مەعلوماتی زیاکە بۆیە حەتا موشریکەکان لایەنی ئەخلاقی موعجەبن بە پێغەمبەری خوا لایەن ناصادق الامین لایەنی مەعلوماتی پێی نیە نا مەسەلەی دەرباری خوا قیامەت مەسەلەی عەزابی قەبر مەسەلەی کارو کردەوەکان جۆری عیبادەت هیچ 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 مەعلوماتێک نایە بە خەڵک کەواتە چی بوە لەو سەردەمە مجرد لایەنی ئینسانی خوای گەورە کامڵترین ئەخلاق ڕەوشت ئسلوب هەڵسوکەوت معامەلەی ئەم ئەمانەی لەو بوارە کامڵترین کەس بوو بۆیە ناونا صادق الامین ڕازی بوون بە سوڵحی ڕازی بوون بەوەی وەکو حەجەر ئەسوەد خیلافیان لەسەری بوو ئەو یەکەم کەس بوو هاتە مەککە و کردیان بە مصلح لە بەینیان لە بەینی خۆیانا کەواتە لە ڕووی ئینسانێکەوە کامڵترین کەسیان بوو. لە ڕووی مەعلوماتی دینیەوە هیچ. بۆیە حەتا موشریکان وتیان کورە محمد ئەمە بەیانی و ئێوارە ئەمەی کە هێناویەتی بۆی ئەنوسرێتەوە، بکرة و عشیا ئەمە کەسێکیە بۆی ئەنوسێتەوە، بۆ چونکە لەوە پێش مەعلوماتیان پێ نەبینیوە و حەتا لە خوێنەواریش بووە. کەواتە لەو 40 ساڵە گەر تۆ بگەڕێی بە دوای چیا؟ بە دوای بە پێغەمبەرایەتیا نەبووە، بە دوای عیبادەتا وەکو عیبادەت نەبووە. ئەگەر بشبێ کۆمەڵە شتی هەیە نابێ بە دەلیل لە ئیسلاما چونکە ئەو سەردەمە سەردەمی تەشریع نیە. چۆن ئێستا گەر خەوێ کێ پێغەمبەر صلی اللە علیە و سلم لە خەوا ببینێ هەچ فەرمانێکی پێ بکا هەر شتێکی پێ بکا نابێ بە بەڵگە چونکە بە وەفاتی شەرع کە تەواو بووە مەعلوماتی لێ وەرناگیرێ لە خەوا ئیلا ئەوە نەبێ کە عولەما ئەفەرمێ موئنیسات یەعنی هاودەمییەکە دڵخۆشییەکە یا ئاگادارکردنەوەیەکە ئەو شتانەی وەکو ئیمامی مالیک کابرای هاوتی ئیمام لە خەوما پێغەمبەر صلی اللە علیە و سلم هاو فەرمانی پێ کرد وتی فەرمووی مالیک جلەکە بکەرەوە جلەکەم کردەوە تۆش جلەکەی کردەوە بە دەست ئاوە وەکو شتێ بەتاڵکە کردێ کۆشتەوە فەرمووی دەبڵاوی کرد لەناو خەڵک. کەئەنەما حەدیسی پێداوە حەدیس بڵاو کاتەوە ئیمامی مالیک زۆر زۆری پێ خۆش بوو دوای فەرمووی وەڵاهی خەو ئینسان غەڕا ئەکا و دڵخۆشیشی ئەکا ئەها کەواتە خەو بینین بە پێغەمبەر صلی اللە علیە و سلم لە دوای وەفاتی خۆی ئەسڵەن بە شێوەی خۆشی بیبینین وەکو ئیمام شاطبی ئەفەرموێ ئەگەر مەسەلەن حاکمێک ئەگەر بێ حوکم بکا بەسەر یەکێکا یا محەدیسێک حوکم بکا بەسەر حەدیسێکا پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم بێتە خەوی بفەرموێ ئەو حەدیسە زەعیفە یا ئەو خەوە ئەوەیە تۆ بە قەواعیدی شەرعیش ئەکەی چونکە پێغەمبەر صلی اللە علیە و سلم لە خەوا تەشریعی لێ وەرناگیرێ لە خەبەر بوونا تەشریعی لێ وەرەگیرێ خەبەر بوونیش وە ئەو زەمەنە بۆ کە سەحابە بینێتی دوای ئەوە لێ وەرنەگیراوە دوای ئەوە وەفاتی کردووە تەواو بە وەفاتی الیوم اکملت لکم دینکم دین کامڵ بووە و هیچ مەعلوماتی تری لێ وەرناگیرێ کەواتە لەو سەردەمە پێغەمبەر صلی اللە علیە و سلم نە عیبادەتی کردووە نە لە عەقائیدا بەشداری موشریکەکانی کردووە. ئیتر تۆ ئەتوێ بگەڕێی بەدوای ئەوەی کە موناسەبەیەکی دینی لە پێغەمبەرا ببینیت، موناسەبەیەکی دینی تیا نییە هەتاوەکو 40 ساڵ. سێیەمیان سەحابە نەیکردووە، تابعی نەیکردووە، عولەما نەیکردووە، بە تەئریخ وەرە خوارەوە یەک دەلیلی دەست ناکەوێ. ئەسڵەن هەر باس و خواسی نەبوو هەتا ئەگاتە سەردەمی فاتمییەکان. سەردەمی دەوڵەتی فاتمییەکان کە کاتێک نەتیجەی بڵا ئینحیرافاتی عەقیدی و مەنهەجی وردە وردە شیعە عیلمی باتینی دروست کرد عەلە ئەساس ئێمە ناوەڕۆکی دین ئەزانین بە ڕێگەی ئیمامە مەعسومەکانمان وردە وردە لێوەوە ئیستغلالیان کرد ئەهلی زەندەقە و وەکو ئیبن تەیمیە قەیم فەرمی ئەهلی مولحیدی زەندەقی ئیستغلالیان کرد وردە وردە وای لێ هات کۆمەڵێ مەسائیلی جاهیلی و نا یەعنی هەموو زندیقیەت کە ئیتر خۆی ئیسلام محارەبەی کردوە بە بۆیاخێکەوە کراوە ناو دین بۆیە دەوڵەتی فاتمیەکان کە لە میسر دروست بوو ڕەش پێستە عەبدە ئەفریقیەکانی بەشی سەرووی دروستیان کرد کە لە ئەسڵا لە ناخا موشریک بوون هەموویان زۆریان ئەستێرە پەرست بوون بت پەرست بوون موشریک بوون و لە ڕووکەشیشا ئینتیساب بیان بۆ ئیمامی عەلی و ئەهل ئال بەیتە کرد واتە ئیدیعایان کرد کە ئێمە ئال بەیت و پێغەمبەر صلی اللە علیە و سلم مان خۆشەوێ پشتگیریان کرد بە بەرگی ئال بەیتەوە هەرچی عەقائیدەکانی خۆیان تیانە بۆیە لە دەوڵەتی میسرا کە دەوڵەتێکی فاتیمی بوو، مەسەلەی باوەڕبوون بە بورجەکان و ئەستێرەپەرستی ئەو شتانە ئەسڵەن شتێکی زۆر باو بوو و تەئلیفاتی لەسەر هەبوو و حەتا ڕەواجیان پێ ئەدا و حەتا بە دینیان ئەزانی تێک کەواتە عەقیدەی موشریکەکان، بت پەرستەکان بە مەعنای کەلیمە ئەفلاک پەرستەکان و تەقدیسی مەوتا واتە تەقدیسی مردووەکان تێکەڵ بوو لە ناویان بۆیە مردووەکان زۆر زۆر موقەدەس بوون لایان و هەروەها ئەستێرەپەرستی موقەدەس بوو حەتا بۆ موناسەبە دروست بوونی شاری قاهیرە لە میسڕ ئەسڵەن یەکێک لە ناودارەکانیان کە سێ ناوداری زۆر مەشهوری فاتمیەکان هەبوو تیا بەردی بناغەی ئەو شارەی هەموو حازر کرد دای نەنا هەتاوەکو ئەوانی کە فەلەکیەکانی دانا مراقەبەی بورجەکان کەن لە چ بورجێکا کە ناوتان ناوە قەهر، باڵادەستی و دەسەڵاتی، ئە لەویا چ کاتێکە خەبەرمان بەنێ لەگەڵ گەشت کاتێ کاتێ ئەستێرەکان گەشتنە ئەو بورجە ئەو بورجە دروست بوو بینرا یە ئەوە هەواڵ بەن بە ئێمە ئێمە بەردی بناغەی ئەم شارە دروستەکەین بۆی ڕەمزی باڵادەستی و کامڵی و سەرکەوتنی دەسەڵاتی ئێمە بێ. ئەوە بوو کەوا فەلەکیەکانی کە دانا، ئەستێرە پەرسەکانی کە دانا فەلەکیەکان عیلمی نجومیان پێ بوو، ئەوەیان کە کاتێ خەبەریان پێ دا یەکەم بەردی بناغەی شاری قاهیرە دانرا و بە ناوی قەهرەوە دانرا وردە وردە قەهر قەهر بوو بە قاهیرە. بەردی بناغەی شاری قاهیرە لەسەر ئەساسی مەفهومێکی بت پەرستەکان لە سەر دەوڵەتی فاتمیە یەکێ لە سەلاتینەکانی ئەوان دایانرا. ئەمانە بەم شێوەیە بوون. بۆیە دوای بانگەکان و قسە وتن بە سەحابە، بە ئەبوبەکری سدیق، بە ئیمامی عومەر قسە وتن، ئەنواع بیدعەیان دروست کرد، قسە وتن بە خولەفای ڕاشدین، ئیتر یەعنی کۆمەڵە شتی زۆریان دروست کرد. یەکێک لە فەزائیلە گەورەکانی سەلاحەدینی ئەیوبی، ئەم دەوڵەتە هەر بەردەوام بوو، بە شێوازێک بەردەوام بوو، یەعنی ئیهانەیەکی ئەهلی سوننەیان کرد بە مەعنایەک، بە شێوەیە وا ئیهانەیان کردن وەکو تەتەر و مەغۆلەکان. تا وای لە ابن کەسیر لە بدایە و نهایە ئەڵێ وەڵڵا خوای گەورە گرانیەکی بەسەرا هێنان چونکە ئەونەیان قسە وت بە سەحابەی پێغەمبەری خوا و بە خێزانی عائیشە و بەوانە و کوفریاتیان هەبوو بەرامبەر ئیسلام و بەرامبەر نصوصی قورئان و ئەوانە خوای پەروەردگار گرانیەکیان بەسەرا هێنرا حەتا ئەڵێ یەکێک لە وەزیرەکانیان کە هات بۆ قاهیرە یەک هێسری پێ بوو هەتا ڕۆشتە ژوو هاتە دەر و هێسرەکە دزرا ئەمەنە فەقیر کەوتن خوا عقوبەیان بە فەقیری و نەبوونیە زۆریان لە برسا مردن. جا ئینجا دوای یەکێ لە فەزائیلەکانی سەلاحەدینی ئەیوبی دوو شت بوو، یەکەم، بوو بە سەبەبی قودس ڕزگار کا لە ژێر دەستی گاورەکان، دووەمیشان دەوڵەتی فاتمی هەرەس پێ هێنا لە شیمالی ئەفریقا و گسکی لێیان نەهێشت. بۆیە دوای ئەوە بۆ سڕینەوەی ئەو مەفاهیمانەی ئەوان هاتن فاتیحە و سڵاوات و بیلال حەبەشی و خولەفای ڕاشیدی و ناوی سەحابەکانیان لە دوای بانگەکە بە دەنگی بەرزەوە بۆ سڕینەوەی پێ ڕابردوو سەر لە نوێ بیدعە بە بیدعە چارەسەر کرا. یەکێکی تر لە موناسەبەکانی ئەوەی کە ئەوان فاتمی کاتی خۆی کردویان مەولودی پێغەمبەر صلی اللە موناسەبەی لە دایک بوونی پێغەمبەر ڕەمزێک بوو کە ئیتر ئەوە ئەوەڵ و ئەخیری سوننەت و وردەکاری و ئاگالێبوونی ژیانی پێغەمبەر متابەعەی بوو هیچی تریان مەعلوماتیان لا نیە لەبەرئەوەی لە دایک بوونی ئەوان مایەوە لە میسڕا هەر مایەوە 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 بەو شێوەی نەقڵ بوو بەرەو شەرق بەرەو شەرق لە ئەبینین لە میسرەوە بۆ شەرق هەمانە. میسر، سوریا، عیراق، ئێران هەتا ئەگاتە ئەفغانستان، پاکستان. ئەمما حیجاز چونکە ئەهلی حەدیس بوون، ئەهلی متابەعە بوون، ئەهلی مەنهەج بوون، کامڵتر بوون لە هەموو ڕوویەکەوە، ئیشیان زۆر ئیخساسی حەدیس بووە، سەیرکەی ئەو موناسەبانە لە مەنتەقەی حیجازا هەر ناوی نییە، بگرە هەر نەکراوە. کەواتە ئەم مەسەلەیە مەسەلەیەکی سیاسییە، کاتی خۆی دروست کراوە، دوایی وردە وردە بووە بە عورفێک لەناو خەڵکا، بەو شێوە هاتووە تاوەکو ئەڵێن، یەکێ لەوانە سوڵتانەکانی سەردەمی بوو کە قەبری هەیە مزەفەردینە شتێکی وایە لەو سەردەمە لە وازم دوای سەلاحەدینە وەڵا ئەعلەم ئەو مناسەبەیە زیندوو ئەکاتەوە لە هەولێر ئێستا قەبرەکەی لەوێیە زیندووی ئەکاتەوە ڕەواجی پێ عادەتەن لە هەموو مەنتەقێکا ئەگەر بێت و بواری حەدیس لاواز بێ بیدعە شوێنێ بێتەوە قاعیدەیەکی سابتە لە هەر شوێنێکا حەدیس متابەعە کردنی حەدیس و فێربوونی علومی حەدیس و ڕێگە زانستی حەدیسەکە و ئیهتیمام دان بە حەدیس لاواز بوو مەوزوعی بیدعە ڕەخۆ شتێکە کە ئیتر ئینکاری ناکرێ بە مەعنای کەلیمە زۆرە تیایە و وجودی زۆر بوو بۆیە شەرق لە مەسەلەی علومی حەدیسا زۆر کەممان هەیە حەتا لە پاکستانا هەندێک نوخبەمان هەیە کە ئەهلی حەدیس بۆ تەقریبەن لە هیندوستانا هەمان بۆ مەرکەز بەڵام بەو شێوە نەبوو کە لە حیجازا ئیهتیمامی پێ بدرێ. بۆ بە هۆکاری ئەوەی ئاگایان لێ نەبێ لە حەدیس، لە سوننەت، لە متابەعاتی ورد، چونکە سوننە حەدیس بەڕاستی سێبەری قورئان و شیکەرەوەی ئەوانە کە ئەوان لە شیکەرەوەیان پێ نەبوو لە قورئانیش تێناگەن، قورئانیش هەمووی عامە، ئەتوانن لە ئیستغلال تەبعەن ئەهلی بیدەع دایم ئیستغلالی لەفزە عامەکانی قورئانی کردوە. کەواتە ئەمە بەڵگەمان نییە و شتێکی تاریخی لەم ئەخیرا دروست بووە و بێگومان وەکو ئیبن تەیمیە فەرموێ سەردەم تا لە پێغەمبەر صلی اللە علیە و سلم دوور کەوێتەوە بێ خێر و بەرەکەتە و عیلمی کەمترە و ئیلتیزامیاتی لاوازترە. هەتا نزیک بێتەوە لە پێغەمبەر صلی اللە علیە و سلم کامڵترە بۆیە خیر القرون قرنی ثم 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 تا باسێکە پاشان پاشان ئەوە سێ چیل دوای خۆی باسەکە ثم الذین یلونهم ثم الذین یلونهم کەواتە قوت بەو شێوازەیە هەتا بێتەوە درێژە بێت تا دوور کەوێتەوە قوتی نامێنێت.